ئەم کاتەتان باش هاوڕێیان هاتینەوە لاتان بۆ پێشکەشکردنی بەشێکی تر لە دەرسەکەمان کە chapter ی سێ کتێبی هاوڕێ ڕزنیکە بە ناوی magnetic field of current کە ئەساسەن وە پیاڵێن Ampere's law تا ئێستاکان ئێمە وتمان لە هەر لەوەڵە وتمان ئامانجی ئەم دەرسە چوار یاسایە کە لەو چوار پێڵەن یاساکانی ماکسوێل و دوای ئەوە ئەو چوار یاسا پێمانەڵێ کە ڕووناکی چۆن دروست دەبێ ڕووناکی تیشکی تر فەرق ناکە ئەمە هەموو وەختەگەری ڕووناکی مەسمان شەپۆلی ڕادیۆییشە و مەسمان X-ray یشە هەموو شەپۆلەکانی ترە کە لە یەک نەوعن کە پێڵێن شەپۆلی کارۆمێغناتیسی تەبعەن ڕووناکی یا شەپۆلی کارۆمێغناتیس یەکێکە لە element ە هەرە سەرەکیەکانی حەیات و لەوانەیە کە لە دیتێکەوە بڵێن تا بڵێن تاکە element ی سەرەکیە یاسایەکیان یاسای گاوس بوو کە لە تێرمی پێشوە خوێندوتانە یاسایەکیشیان هەرە و یاسایە کە ئێمە مۆنۆپۆلمان نییە مۆنۆپۆلی مەگنەتیکمان نییە یعنی هەمیشە بڵین کە تۆ مەغناتیسێکە هەبێ ئەم دوانە هەمیشە N و S ەکەی هەمیشە پێکەوەن N بە جیا نیمانە S یش بە جیا نیمانە ئەمە یاسای دووهەمە یاسایەکی ترمان هەیە کەمتەوە بە کە من وتم ئەوە یاسای دووەمە بە شێوازێکی کە یاسای دووەمە نەک بوو هەر بۆ زمانە سادە نییە یاسایەکی ترش ئەم یاسایە کە پێڵێن یاسای ئامپەر یا Ampere law یاسایەکی تریشمان ئەمێنێ پێڵێن یاسای فارادەی ئێستا ئەو یاسامان کە تەواو کرد یعنی لە محازەرەی داهاتووە ئەو کات ئێتر چوار هاوکێشەکەمان هەیە و دەرسەکە بەرەو کۆتاییەچی جا ئێستەکانێ با بزانێکین the magnetic field of a current یعنی لە دەوروبەری current ەکە magnetic field چۆن دروست هەبێ کە ئەمە ئەمانگەیەنێ بە Ampere law یان یاسای ئەمپەر ماشاگە کە تۆ وەختێکە تەزویەکی کارەبات هەبێ بە wire ێکا بڕوا تەبعەن هەمووتان ئەزانن بە دەوروبەری ئەمە ئەگەر تۆ جەمسەرنما یا قیبلەنمایەکی مەگنەتیک دابنێی بەم شێوازە ئاڕاستەیەکە پیشانەدا کە پیشاندا لەم دەوروبەرە مەگنەتیکەیە بواری مەگنەتیکەیە ئەم بواری مەگنەتیکە بەپێی یاسای دەستی ڕاست دیاریەکرێ ئەم پەنجەت لە ئاراستەی تەزوەکە ڕابگرە ئەمەی تریان ئاراستەی مەگنەتیکەکە و پیشانەدا کە تەبعەن بۆ wire ێکی تەزوو ئەمە ئەبێ بە بازنە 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 یعنی لە هەموو فەزا هەن بەڵام بە شێوەی بازنە بازنە ئێمە ئەتوانین تەزوو بەکارنەیەنین بارگە بەکاربێنین ئاگادار بن بارگە بوەست بەرگەی وەستا و هیچ چەشنە بوارێکی مەگنەتیک لە خۆی پیشان نادا حتمما بارگەکە بجوڵێ لێرەشە خۆتان نەزان تەزوو چییە تەزوو بریتییە لە جوڵەی بارگەی کارەبایی بریتییە لە جوڵەی charge particle بۆیە ئەو بوارە مەگنەتیکە لە دەوروبەریا دروست دەبێت ئەگەر مە بین دیسکێ بێنین دیسکێکە بارگاویە بیخولێنینەوە بیخولێنینەوە و لە هەمان کاتیشا مۆغناتیس نمایە جەمسەر نمایەکەت هەبێ لە دەوروبەریا دایبنەی لە کاتی خولاندنەوەکە پێتەڵێ کە لێرە بواری مەگنەتیک دروست بوو با بزانێکین ئەم بوارە مەگنەتیکە لە حاڵەتی moving charge ە یعنی یەک charge چۆن دروست دەبێت تەبعەن ئاگادار بن هەمیشە لە فیزیا بەم شێوازەیە معنی نەک هەمیشە بەڵام هەردوو حاڵەتەکەی زۆربەی حاڵەتەکان ئەم شێوازەیە یعنی بە شێوەی مێژوویی تۆ تەجروباکەی لە تەجروبەکانە فکرەت بۆ گەڵاڵا بێ وە تێوەری دانێ هەنێ جار نا تێوەریەکە دانەی ئەم جارەچی لە هینا لە سروشتا تاقیەکەیتەوە زانی تیۆریەکە ڕاستە بەڵام ئەو لایشی هەیە سەرەتا تەجروبە گەڵاڵاکەی بەپێی تەجروبەکان تاقیەکەیتەوە ئەمجار لە ڕووی ئەو تاقیکردنەوە دێ تیۆری بۆ خۆت گەڵاڵاکەی تیۆریە گەڵاڵاکە و فۆرمۆلە دانێ و پێ فۆرمۆلە توانی پێشبینی بۆ هەموو ئەو دیاردانە بکەی کە هاوشێوەی ئەمن بۆ particle یعنی بڵێن بارگەیە کە بجوڵێ تاقیکردنەوەکە کرا پیشان درا کە لە دەوروبەری بارگەکە بواری مەگنەتیک دروست بێ ئەوت بارگەکە بەم شێوازە جوڵێ بواری مەگنەتیک لە دەوروبەریا دروست بێ باشە ئەو وەختەکانە تماشایان کرد هەرچیە لە بار لە بارگەکە دوورترەکەویتەوە بوارە مەگنەتیکەکە لاوازترە بێ باشە لاواز ترە بێ و تماشایان کرد هەرچی خێراییەکە. بەرزتر بێ خێرایی particle ەکە وەکو لە حاڵە یەکە پیشانمداوە هەرچە خێراییەکە بەرزتر بێ بوارە مەگنەتیکەکە بەهێزترە بێ و ئەگەر خێراییەکە عەکس کەیتەوە بوارە مەغناتیسەکە عەکسە بێتەوە بوارە مەغناتیسەکە عەکسە بێتەوە کە وەختێکە ئینەکە خێراکە عەکسەکەیتەوە و لەمان کاتیشە کاتێکە ئەی سوڕێنیت ینی بڵێن هەرچە بەهێزتریش بێ بوارە مەغناتیسەکە لە دەوروبەریا بەقوتە شتێکی تر بزانین بۆ مەودا یانی حاڵەتی سێکە وەکو لە سەرەتای شەو وتم کاتێکە تماشاکە the field is zero at the point along the direction of where هەم ئالێرە ئەگەر ئالەم ئاڕاستە کە بارگەکە بەم شێوازە ڕوە بەم شێوازانی بەرەو پێشەوە ڕوە لەم ئاڕاستە ینی ڕاستەر بەرەو پێشەوە و لە ئاراستەی بەرەو دواوە هیچ چەشنە بوارێکی مەگنەتیک نییە. هیچ چەشنە بوارێکی مەگنەتیک نییە. یانی کاتێک کە ستوونە، بوارە مەگنەتیکەکەی تۆ، بڵێن بوارە مەگنەتیکەکەی تۆ لە ئاڕاستەی ویایە، هیچ چەشنە بوارێکی مەگنەتیک نییە. باشە کە ستوون نییە یانی بڵێن ئەوە بوارە. بابەتە مەرج نییە لێرە ستوون و هین بەس لێرە کە وەختێک کە گۆشەی نێوانی ئەم ئاڕاستەکە و خێراییەکە سفر بێ، هیچ چەشنە بوارێکی مەگنەتیک نییە. ئەوەختە شتێکی کە بواری مەگنەتیکە کە کە پێڵێن B باشە ئاڕاستەکەی ها ئەگە بازنەیە بکێشین ئاڕاستەکەی tangent ە ینی ڕێک بەسەر ئەم هینەوە ینی ئەگەر تۆ بی بازنەیە بە دەوروبەریا بکێشی ئاڕاستەی مەگنەتیکەکە بە شێوەی tangent یعنی هەروە پەنجەکە عەرزم کردی کە تۆ من لە ئاڕاستەی ئێستا ئاڕاستەی جوڵەی بارگەکەی لێرە دابنێی ئەها ئەم ئەگە بازنەیە بکێشی ئەمە ئاڕاستەی مەگنەتیکەکەی تۆیە هەمیشە tangent ە لەسەر ئەو هینە یعنی لێ لێکەوتەیە لەسەری ئەو وەختەکانێ بە شێوازی مەودا بە شێوەی یەک لەسەر R دووە گۆڕێ یعنی کاتێک کە تۆ لێرە مەسەلەن بڵێن ئەگەر لێرە بڵێن ئەگەر یەک بێ کاتێک کە مەوداکە یەک مترە ئەگە بووبێ بە دوو متر مەودا ینی زەعیفیەکە بە شێوەی یەک لەسەر دوو کەم نابێ بە شێوەی یەک لەسەر چوار کەمە بێ ینی بە شێوەی عەکس دووجا ئەمەشمان هەیە کەوابوو بەپێی هەموو ئەمانە یەکێکی تریش ئا بەندە لەسەر خودی بارگەکە بارگە چەنە گەورە بێ هەرچێ بارگەکە گەورەتر بێ بوارە مەگناتیکەکە گەورەترە کەوابوو B proportional ە ینی بڵێن گرێ دراوە بە چیەوە بە بڕی گەورەیی بارگە بە بڕی خێرایی بە بڕی گۆشەی نێوانیان چونکە لەوێ عەرزم کردن کە عالەما ڕەستابێ هیچ نییە عالەما ڕاستابێ زیاکە ئەتا هەتا تا تا ستون بێ ئیتر maximum ە ستون بێ ئەبێ بە maximum کەوا بوو گۆشەیە لێرە ڕۆڵە بینە کە ناومان ناوە sine ی phi و بە شێوەی عەکس لەسەر دووجای مەودا ئەگۆڕێ ئێستاکانێ ئەم proportional ە یا ئەم گرێدراویە مە هەمیشە توانین بیکەین بەچی بیکەین بە یەکسانی بەم شێوازی لێ دێ وێنی کای بینە ئاراوە ئەگە تۆ سەیری ئا ئەمە بکەی سەیرکە QV sine ی phi ئەمە بریتیە لە چی V کەرەتی R Q خۆ بارگەی نییە Q کە خۆ ئاراستەی نیە عەفو بارگە ئاراستەی نیە ڕاستە دوو حاڵەتیە بەس ئاراستەی نییە ئەو وەختەکانێ لەسەر R دووجایەکەی باشە ئەمە ئەمە ئەکرێ V R R بریتیە لە چی R بریتیە لە ئەم ڤێکتەرە ئەم ڤێکتەرە باشە ئەمە R ەکەی تۆیە کەوابوو بە شێوەی cross product ە. کەیش بەپێی ئەزموونەکان پێڵێن mu zero لەسەر چوار pi دەتوان minus حەوت تێسلا ئێم ئا تاقیکردنەوەمان پێ ئەڵێ و ئەگەر ئەمە ئەنجام بین mu zero ئەکاتە چی چوار pi کەڕەتی دەتوان minus حەوت تێسلا لەسەر متر ئامپەر کە ئەمە پێڵێن permeability constant یەکێ لە سیفەتەکانی مادەیە شتێکی زۆر گرنگ لێرە هەیە ئەویش ئەوە پێتان بڵێم کە هاتمەوە ئەیڵێم با ویدیۆکە زۆر گەورە نەبێ زۆر سپاس.